وتە و پەندەکانی لوقمانی حەکیم. بسم اللە الرحمن الرحیم ولقد آتینا لقمان الحکمة أن اشکر للە ومن یشکر فإنما یشکر لنفسه ومن کفر فإن اللە غنی حمید. وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. ئەی کوڕی خۆم خۆت لە قەرز کردن بپارێزە چونکە دەبێتە هۆی زەلیلی ڕۆژ و خەفەتی شەو. ئەی کوڕی خۆم هەمیشە بڵێ خوایە لێم خۆشبە چونکە هەندێ کات هەیە پاڕانەوە تێیدا گیرا دەبێت ئەی کوڕی شیرینم لەو کەڵەشێرە زیرەکتر بە لە کاتێکدا ئەو لەگەڵ بەرەبەیاندا دەخوێنێ و تۆش لەناو جێگەکەتدا خەوتوویت ئەی کوڕی شیرینم هەر کەسێک لە توانای خۆی زیاتر هەڵبگرێت پەکی دەکەوێت هەر کەسێک بە خۆی بنازێت تێئاچێت. هەر کەسێک فیز بەسەر خەڵکیدا لێ بدات خوا زەلیلی دەکات، هەر کەسێک بۆ کارەکانی ڕاوێژ نەکات پەشێمان دەبێتەوە، هەر کەسێک هاوەڵێتی زانایان بکات زانیاری فێر دەبێت، هەر کەسێک کەم قسە بکات بێوەیە بێت. کوڕی خۆم، لەناو نوێژدا ئاگات لە دڵت بێ، لەناو خەڵکیدا ئاگات لە زمانت بێ، لە کاتی نان خواردندا ئاگات لە سکت بێ، لە کاتی میوانیدا ئاگات لە چاوت بێ. دوو شتت هەمیشە لەیاد بێت خوای گەورە و مردن، دوو شتیش هەمیشە لەیاد بکە، چاکەی خۆت بەرامبەر خەڵکی و خراپەی خەڵکی بەرامبەر خۆت. کوڕی خۆم، بەبێ هۆ قسە مەکە، بە ئەدەبەوە بەڕێدا بڕۆ. پرسیار لە شتێک مەکە کە پەیوەندی بە تۆوە نەبێت. ماڵ و سامانت بە فیڕۆ نەدەیت و ماڵی خەڵکی پێ چاک بکەیت. ماڵ و سامانی ڕاستەقینە ئەوەیە کە پێشی خۆتی بدەیت بۆ قیامەت. ئەی کوڕی خۆم! لەسەر ئەژنۆ بچۆ بۆ لای زانایان و بە دڵ گوێیان لێ بگرە، بەڕاستی دڵ بە زانست ئەبووژێتەوە، هەروەک چۆن زەوی وشک بە بارانی پەڵە زیندوو ئەبێتەوە. ئەی کوڕی خۆم! کاتێ لەشساغ بوویت دڵخۆش مەبە و ناخۆشی و دڵتەنگی خۆشت بشارەوە، ئەمە ئەوپەڕی خشڵ و چاکەیە. ئارام بگرە لەسەریان بۆت دەبێت بە تێشوو لە دواڕۆژدا. کوڕەکەم، بە کەم ڕازی بە، بە بەشی خۆت دڵگران مەبە و چاوت لە دەستی خەڵکی نەبێت، چونکە ئازارت دەدات و هیچت دەست ناکەوێت. با گوناهەکانت لەبەرچاو بن تا مردن، بەڵام با چاکەکانت لەبەرچاو نەبێت، چونکە کەسێک لای خۆی تۆماری کردووە کە هەرگیز لە یادی ناچێت. کوڕی شیرینم. ئەگەر ئارەزوو زاڵ بوو بەسەر هەر کەسێکدا ئەوا دڵی تاریک دەکات، ئەگەر دڵی تاریک بوو ئەوا سنگ و دەروونی گرژ دەبێت. کوڕی خۆم، هەر کەس کەم قسە بکات بێوەیە بێت، هەر کەس وتەی چاک بێت بێوەیە بێت، هەر کەس قسەی پڕ و پووچ بکات تاوانبارە بێت، هەر کەس خاوەنی زمانی خۆی نەبێت پەشێمان دەبێت. ئەی کوڕی خۆم! فەرمان مەکە بە چاکە و خۆت لە یادی بکەی، ئەگەر وا بکەیت تۆ وەک ئەو کەسە وایت کە چرایەکی پێ بێت ڕووناکی بۆ خەڵک بێت و خۆی بسووتێنێت. کوڕی خۆم! من ئاسن و پۆڵام زۆر هەڵگرتووە، بەلامەوە زۆر قورس بووە، بەڵام هیچی بەلامەوە لە هاوسێی خراپ قورستر نەبووە. ناخۆشی زۆریشم بینیوە، بەڵام هیچی لە هەژاری ناخۆشتر نەبووە. کوڕەکەم، بینایی چاوم، نەکەی درۆ بکەی، زمانت لە درۆ کردن بپارێزە، چونکە ئەوەی درۆ بکات شەرم و ئابڕووی ئەتکێت و سەنگی نامێنێت و لای خەڵکی متمانە لەدەست ئەدات. وتە و پەندەکانی لوقمانی حەکیم. ڕۆڵەکەم، ئەوەی بەدڕەوشت و خراپەکار بێت، تەنگ و چەڵەمە و خەفەتی زۆر دەبێت و هەمیشە دڵی غەمبار دەبێت. ڕۆڵە گیان! هەڵگرتنی بەرد ئاسانترە لە تێگەیاندنی پیاوی نەفام و تێنەگەیشتوو. ڕۆڵەکەم، جگەر گۆشەکەم، ئەوەندە لە خوا بترسە کە لە بەزەیی خۆی نائومێد و بێنیازت نەکات، ئەوەندەش لە خوای گەورە دڵنیابە کە جورئەتی گوناکردنت پێ نەدات. کوڕی خۆم، سێ کەس هەن لە سێ بواردا نەبێ تاقی ناکرێنەوە، پیاوی ئارامگر لە کاتی تووڕەییدا دەرەکەوێ، پیاوی ئازا لە کاتی شەڕا دەرەکەوێ، هاوڕێ لە کاتی پێویستی و تەنگانەدا دەرەکەوێ. ڕۆڵە گیان، ڕۆشنایی دیدەکانم، هێزی ئەژنۆ و بڕبڕەی پشتم. تاڵی و سوێری زۆرم چەشتووە، بەڵام بەخوا لە هەژاری تاڵترم نەچەشتووە. کۆڵی ئاسن و قوڕقوشمم زۆر کێشاوە و بار کردووە، بەڵام لە قەرزاری قورسترم نەبینیوە. ئەی کوڕی خۆم! ئامادەی مردوو ناشتن بە، بەڵام ئامادەی شایی و ئاهەنگ مەبە، چونکە مردوو قیامەتت بیر دەخاتەوە، بەڵام شایی خۆشی دنیات ئەخاتە دڵ. کوڕی خۆم! نان مەخۆ بەسەر تێریدا، ئەگەر ئەو نانە بدەی بە سەگ باشترە لەوەی کە خۆت بیخۆیت و برسیت نەبێت. ئەی کوڕی خۆم! مەبە بە شیرینییەک کە خێرا قووت بدرێیت و مەبە بە تاڵییەک کە تف بکرێیتەوە. کوڕی خۆم! هێندە دڵ بە دنیا مەدە بە جۆرێک قیامەتت بدۆڕێنی و شەرمەزاری لای خوا بیت، ئەوەندەش دەست لە دنیا بەرمەدە کە ببیتە مشەخۆر بەسەر خەڵکییەوە. کوڕی خۆم! ئەوەی سەرزەنشتی خۆی بکات براوەیە، ئەوەی سەرنجی ئەنجامی کارەکانی بدات سەرکەوتووە، ئەوەی شوێنکەوتەی ئارەزووەکانی بێت گومڕایە، ئەوەی لە خوا بترسێت بە بەزەیی دەبێت، ئەوەی تێگەشتوو بێت زانایە، ئەوەی بینایی ڕۆشن بێت تێگەیشتووە. ئەی کوڕی شیرینم کاتێ چوویتە ناو کۆڕ و کۆمەڵێکەوە تیری سەلامیان تێگرە سەلامیان لێ بکە پاشان لە سوچێکەوە دابنیشە قسە نەکەی تا ئەوان دەست دەکەن بە قسە کردن ئەگەر قسەکانیان باش بوو ئەوا تۆش بەشدار بە لەگەڵیان بەڵام ئەگەر قسەکانیان خراپ بوو ئەوا هەستە و ئەو جۆرە کۆڕ و کۆمەڵە بەجێ بهێڵە. کوڕی خۆم، دڵخۆش مەبە بە کردەوەکانت ئەگەرچی زۆریش بێت، چونکە تۆ نازانی ئایا خوای گەورە لێی وەرگرتووی یان نا. ڕۆڵە گیان، لە ماوەی تەمەنی ڕابردوومدا ئەوە فێر بووم و دڵنیا بووم کە خوای گەورە هەر بەڵا و تاقیکردنەوەیەک کە بە ڕووی بەندەیەکی دەکاتەوە ئەوا خێرێکی تیایە یان بەڵایەکی گەورەتری پێ لادەبات. کوڕەکەی وتی، باوکە گیان ڕێزێکی زۆرم بۆ تەمەن و ئەزموون و پەندەکانت هەیە، بەڵام من هەرچی ئەکەم تێناگەم چۆن ئەگەر تووشی ناڕەحەتییەک ببم خێری تیایە، یان ئاخۆ ئەبێت چی بەڵایەک لەوە ناخۆشتر بێت تا دڵمان بەوە خۆش بکەیت کە خوای گەورە دووری خستۆتەوە لێمان. لوقمان وتی، ڕۆڵە نازانم چۆن تێت بگەیەنم، بەڵام بەهەرحاڵ باشترین چارەسەر ئەوەیە لە فڵان شار هەرچەندە دووریشە یەکێک لە پێغەمبەرانی خوا لەوێ بانگەواز بۆ ئاینی خوا دەکات، وا باشە بچین بۆ لای ئەو پێغەمبەرە تا بۆمان ڕوون بکاتەوە و تێمان بگەیەنێت. کوڕەکەی وتی، جا باوکە گیان تۆ لەگەڵم دێیت بۆ ئەو شارە دوورە؟ لوقمان وتی، بەڵێ، چۆن حەزەکەی با وا بێت جگەرگۆشەکەم. لوقمان و کوڕەکەی خۆیان کۆ کردەوە و ئامادەی سەفەر بوون و توێشووی پێویستیان ئامادە کرد لە نان و ئاو و هەر یەکێکیان ئەسپێکی باشی زین کرد و کەوتنە ڕێ. بەڵام پاش سەفەرێکی چەند شەو و ڕۆژی کە بە تەواوەتی ماندوو ببوون بە هۆی بڕینی ئەو ڕێیە دوورە سەختەوە کەچی هەر نەگەیشتنە جێ و لەوەش ناخۆشتر بۆیان ئەوە بوو کە ئاوەکەیان تەواو بووبوو و نانەکەشیان زۆر کەم ببۆوە. گەرمای زۆر ماندووی کردبوون و تینوێتی زۆری بۆ هێنابوون. ئەسپەکانیان هاتن بە چۆکدا و نەیانتوانی چیتر هەڵیان بگرن. بۆیە ناچار بوون ئەسپەکانیان لەو دەشتە بەجێ بهێڵن. ماوەیەکی زۆریش بە پێ ڕێیان کرد، بەڵام حاڵیان زۆر شلۆق و نالەبار بوو. لە دوورەوە دووکەڵ و گەردەلوولێکیان بەدی کرد. لوقمان بە کوڕەکەی وت، ڕۆڵە، ئەو دووکەڵە نیشانەی ئاوەدانییە. پشتیوان بەخوا بەم نزیکانە پێی ئەگەین ئەوە شارەکەیە کە باسم کرد بەم شێوەیە کەمێک هیوایان هاتەوە بەر و گوڕیان تێهاتەوە و کەوتنە ڕێ بەرەو شارەکە بەڵام ئێسقانێکی زۆر تیژ کە لە زەویەکەدا بەلاری کەوتبوو. چەقی بە پێی کوڕەکەی لوقمان دا و لەسەری پێیەوە دەرچوو. ئەوەندە ئازاری هەبوو لە هۆش خۆی چوو. لەم کاتەدا لوقمان وەک باوکێکی دڵسۆز و بەسۆز زۆر ناڕەحەت بوو. بە ددانەکانی ئیسقانەکەی لە پێی کوڕەکەی دەرهێنا و پاشان پارچەیەک قوماشی لە مێزەرەکەی سەری کردەوە و قاچی کوڕەکەی پێ پێچا و سەری کوڕەکەی خستە سەر ڕانی و دەستی کرد بە گریان، لەم کاتەدا چەند دڵۆپە فرمێسکێکی گەرم کەوتە سەر ڕوومەتی کوڕەکەی، بۆیە کوڕەکەی بە ئاگا هاتەوە و چاوی هەڵبڕی و بینی وا باوکی زۆر بێتاقەتە و ئەگری، وتی، ئای باوکە ئەوە تۆیت وا بێتاقەت بوویت و ئەگری، مەگەر تۆ نەتوت هەر بەڵا و ناڕەحەتییەک بێت بەسەر مرۆڤدا ئەوە خێری تیایە، یان لەوانەیە خوای گەورە بەڵایەکی تری لێ لابدات؟ ئەی ئیتر تۆ بۆچی ئەگریت و بێتاقەتی؟ باوکی وتی، ڕۆڵە گیان، بۆ تۆ ئەگریم و خەفەت بۆ تۆ ئەخۆم کە قاچت تووشی ئەم ئازارە بووە، ئێستاش سوورم لەسەر ئەم قەناعەتەی خۆم کە ئەم بەڵا و تاقی کردنەوەیە خێری تیایە لەوانەیە لە بەڵایەکی گەورەتر ڕزگارمان بووبێت، ئەوا شارەکە نزیکە و وردە وردە ئەڕۆین، خوا گەورەیە ڕۆڵە گیان، با بکەوینە ڕێ. لەم کاتەدا لوقمان تەماشای کرد هیچ نیشانەیەکی ئاوەدانی و دووکەڵی بەدی نەکرد، سەری سوڕما و بە کوڕەکەی وت، ڕۆڵە بەخوا سەیرە، خۆ هیچ شتێک بەدی ناکەم، ئەوە چییە؟ لەم کاتەدا کە لوقمان و کوڕەکەی ئەبڵەق بووبوون و نەیاندەزانی چی بەدی بکەن، لە دوورەوە ئەسپسوارێکیان بینی کە زۆر بە خێرایی غاری دەکرد و دەڕۆیشت و جلێکی سەرتاپا سپی لەبەردا بوو، لە دوورەوە بانگی کرد، تۆ لوقمانی؟ لوقمان بە سوڕسوڕمانێکەوە وتی، بەڵێ من لوقمانم. ئەسپ سوارەکە وتی، کوڕەکەت چۆنە؟ ئەوە باسی چی دەکات؟ لوقمان وتی، تۆ کێیت؟ من تۆ ناناسم و ناتبینم. ئەسپ سوارەکە وتی، من جبریلم، من تەنها پەیامبەرێکی گەورە یان فریشتەیەکی نزیک لە خواوە نەبێت نامبینێت، ئەگەر وا نەبوایە دەتبینیم. لوقمان وتی، دەزانی کوڕەکەم باسی چی کردووە؟ جبریل وتی، نازانم کوڕەکەت باسی چی کردووە، بەڵام من زۆر لە خوا پاڕامەوە کە بتان پارێزێت و نەگەنە ناو ئەم شارە، چونکە خوای گەورە منی نارد ژێراوژوور و وێرانم کرد، چونکە سەرپێچی پێغەمبەرەکەیان کرد. لوقمان وتی، باشە چۆن ڕزگارمان بوو؟ جبریل وتی، پاڕامەوە و داوام لە خوای گەورە کرد کە تووشی شتێکتان بکات و بەهۆی ئەوەوە دوابکەون و نەچنە ناو شارەکە، ئەگەر نا ئێوەش وەکو خەڵکی ئەو شارە و دەوروبەری لەناو دەچوون، وا دیارە برینداربوونی قاچی کوڕەکەت دوای خستوون و ڕزگارتان بوو، تۆش بە نیەتی شیفا دەست بێنە بە قاچی کوڕەکەتدا و ناوی خوا بەسە خواردن و خواردنەوەکان بخۆنەوە و خواش بەرەکەتی تێدەکات و بگەڕێنەوە بۆ شارەکەی خۆتان، جبریل ئەمەی وت و لەبەرچاو ون بوو. کوڕەکەی لوقمان وتی، بەخوا باوکە سەیرە، باش بوو تێکەڵ بە خەڵکی ئەو شارە نەبووین، ئەگینا ئێمەش لەناوەچووین. لوقمان وتی، ئەها کوڕی خۆم بە چاوی خۆت بینیت و بە گوێی خۆت بیستت کە خوا چۆن بەزەیی پیاماندا هاتەوە، دەزانی ئەگەر مرۆڤ لە کاتی خۆشیدا خوای لە یاد بێت ئەوا لە کاتی ناخۆشیدا خوای گەورە یادی دەکات و بە هانایەوە دەچێت، خوای گەورە جڵەو شل دەکات بۆ ستەمکاران بەڵام لە یادیان ناکات کە کاتی خۆی هات لەناویان ئەبات. کوڕم ئەوەش بزانە ئێمە موسوڵمانین و بەندەی خواین دەبێت ڕازی بین بە هەموو ئەو قەزاو قەدەرانەی کە خوای گەورە دەیهێنێتە ڕێمان ئەوە هەمووی خێرە و پاداشتی لەسەر وەرەگرین. کوڕەکەی وتی، باوکە گیان ئێستا ڕاستی قسەکانتم بۆ دەرکەوت و تێگەیشتم پشت بە خوا لە قسەکانی تۆ دەرناچم.